سلاوتان لبێ لەم وایە دەباسی چۆنێتی داگرتن و هەروەها دامەزراندنی بەنامەی ڤیژوەڵ ستۆدیۆ 2012 دەکەین کە بەکاردێت بۆ نووسینی هەریەکە لە زمانەکانی C++, C# و هەروەها ASP و چەندانی کە دەتوانی بارزووی خۆت هەر کەم لە ڤێرژنەکانی ڤیژوەڵ ستۆدیۆ بەکاربێنی، بەڵام بۆیە 2012 لێرە دەباس دەکەین چونکە لەسەر زۆربەی کۆمپیوتەرەکان بیکێشیش دەکات و خاونابێتەوە. سەرتاش لینکی بەرنامەکە دەکەینەوە کە لە خواری ئەم ڤیدیۆیە لە بەشی دیسکریپشن دامناوە، کەمێک چاوەڕ دەکەین و فایلەکە داونلۆد دەبێت، چاوەڕ دەکەین تاکو داونلۆدکردنی فایلەکە تەواو دەبێت. دوای ئەوەی دابەزاندنی بەرنامەکە تەواو بوو، لە ویندۆس 3 قاچاغۆ کلیکی لێ دەکەین بۆمان دەکرێتەوە، بەڵام لە ویندۆس 3 بەرەو خوارەوە پێویستی بە بەرنامەی وینرار دەبێت بۆ کردنەوەی فایلەکە، چونکە فایلەکە لە جۆری ئایزۆیە و بۆمەش دەتوانن بچنانی و ماڵپەڕی فەرمی وینرار باتر لە بەشی داونلۆد لێرەدا جۆری سیستەمە ئەڵ دەبشێت و داونلۆدی دەکەین لە ئاخیرە سەحەیەک لە دوای ئەوەی کە بەرنامەکە دانابەزان لە ئاخیرە سەحەی لەسەر ئایزۆ دەدەن جا ئۆکی دەکەن، دواتر ئەم فایلەتان بۆ دەکرێتەوە. سەری من لەدا تێکەینەوە vsprofessional.exe دەکەینەوە کەمێک چاوەڕێ دەبی. دواتر لێرەدا دەتوانی شوێنی دابەزاندنی بەنامەکە بگۆڕی. دوای ئەوە I agree the line set term and condition check دەکەین، دواتر next. لێرەدا ئەو شتانەی پێویستە هەمووی سەح لێ دراوە ئەوە ئەوانەشی ئەگەر ناتوانێت دەتوانن سەح لێ دەدابن و دواتر ئینستاڵ بکەن. دوای ئەوە ئینستاڵ دەکەین، یێز دادەگرین و چاوەڕێ دەکەین تاکو فایلەکان هەمووی بەتەواوەتی دادەبەزێت. دوای ئەوەی دابەزاندنی بەرنامەکە تەواو بوو کلیک لەسەر لانچ دەکەین، بەرنامەکەمان بۆ دەگاتەوە. دواتر لێرەدا پێمان دەڵێ کە بەرنامەکە تاکو 30 ڕۆژی دەکات، بۆیە پێویستە ئەکتیڤی بکەین بۆی لە دوای ئەو 30 ڕۆژە هەبوو بە هەمان شێوە ئەحتیاتی ئیش بکە. کی بەرنامەکەم بە هەمان شێوە لە خوارەوەی ڤیدۆکە لە بەشی دیسکریپشن داناوە کۆپی بکەن و لێرەی دانێن. دواتر نێکست کەمێک چاوەڕێ دەکەین لێرە بەڵێ بەسەر کوتوی پێمان دەڵێ کە کێکە داخڵکرا، دواتر کلۆز دەکەین و کەمێک چاوەڕێ دەکەین تاکو بەرنامەکەمان بۆ دەکرێت. لێرەدا پێمان دەڵێ کە هەموو جارێک کە بەرنامەکە دەکرێتەوە لە لای خۆت پێت باشە زیاتر کام زمان بەکاردێنی ئەوەیان هەڵبژێرە، واتە کاتێک کە بەرنامەکە دەکەیتەوە ڕاستەوخۆ دەچێت بەشی و زمانەوە ئەشتوانی جنرال هەڵبژێری بە شێوەیەکی چاوەڕی هەموو زمانەکان پێکەوە پیشان دەدات، و ئەگەر هەر کامیش هەڵبژێری دواتە دەتوانی هەر لەوێ دەستکاری کەیت و زمانی کە بگۆڕی. دوای ئەوە کلی لەسەر ستار ڤیژوەڵ ستۆدیۆ بکەن، چاوەڕێ بکەن لێرە بەڵێوەک دەبینیم بەسەرکوتی بەرنامە کرایەوە، هیچ مشکلێکی نییە. لە کۆتاییدا هیوادارم هەشتێکی ببێت. خواتان لەگەڵ.